Sêlegran 11 polîsên bajarê Dallasê wîlayeta Teksasa Amerîkî kirine armanc û pênc ji wan kuştin. Rêberên NATO li ser pirsên ewlehiyê û mana hêza li Efxanistanê û şerê DAIŞ kom dibin. Û Hêzên Sûriyaya Demokrat nîva bajarê Minbic girtine û berev pêş diçin. Silav û hîviyên selametiyê ji bînerên Kurd Connection re. Kurd Connection هەموو ڕۆژانێکی هەینی و سێشەموان لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە دەکرێت و لە کەناڵی NRK-یەوە ڕاستەوخۆ پەخش دەکرێ. سەرەتاش دەچینە شاری داڵاس لە ستانی تەکساس. سەرۆکی پۆلیسی شاری داڵاس دەڵێت تا ئێستا سێ گومانبار دەستگیرکراون و دەسەڵاتدارانیش دەڵێن گومانباری چوارهەم کوژراوە. ڕووداوەکانی شاری داڵاس پاش خۆپیشاندانێکی هێمنانە هات بۆ ناڕەزایی دەربڕین بەرامبەر کوژرانی دوو ئەمریکایی ئافریکایی لە مینەسۆتا و لویزیانا. لە دەمی خۆپیشاندانەکەی داڵاسدا پێنج پۆلیس دەکوژرێن و شەش پۆلیسی تریش بریندارن. Teqekirina bajarê Dalas xwenîşander verevandin ku hewlên parastina jiyana xwe dikirin, li demê polîsî daxwaza alîkariyeka zêdetir dikir. Girjî û xwenîşandan li seranserî Amerîka dest pê kirin piştî kuştina Alton Starling yê 37 salî û Philip Castle yê 32 salî yên pîstreş li ser destê polîsên pîstspî. Serokê Amerîka Barack Obama ji Warsaw Poland hêriş şermezar kir û got, Ev bûyere bîrhatinên nexweş yên qurbaniyên polîsî bo parastina giştî nîdkineve. Ez bawer dikim ez li şûna her Amerîkiyekî diaxivim. Li demê ez dibêjim ev bûyere nexweşî û azareka mezin e û em hevsûzîn gel gelê xwe polîsê Dallas û bi aşkira çi bihane nînin ji bo van rengê hêrişan yan her renge tundûtîjiyekê digel hêzên parastinê. Serok Obama duhê ragihand ev bûyere ne jek cuda ne, lê ev e nîşanên hevrikiyên mezin in di sîstemê dadweriya Amerîka de û nebûna baweriyê di navbera hêzên parastinê û xelkê medeniyê welatî. Rêberê polîsî ragihand sê gumanlêkirî hatine desteserkirin û çarên dî hatine kuştin. Polîsî danûstandin digel gumanlêkiriyê çarê kir lê bi awayekê hate kuştin û nehate zanîn ka bi gulên polîsî yan ewî xwe kuşt. Ew bergumanê me danûstandin digel dikir, bo demê 45 deqan şer kir û li demê danûstandina got dumahî hatin nêzîk e û ez dê hêj polîsan kujim bomb li çendîn cihaniyê de hatine çandin. Şaredarê bajarê Dallas piştî kuştinkariya spêdehiya roja Înê bi spêdehiyeka xemgîn nasand û daxwaza rêgiriyê li peydabûna zûriya çekî di destê medeniyan da kir. Sibeheke xemgîn e, pênc polîs bêne kuştin, got bi başî xizmeta welatiyan dikirin. Polîsê me jiyana xwe di her rojekê de dixin metirsînê de. Divê bajêrê me, welatê me li hev bên, da gorêgirtinê li hebûna çekan bikin. Rêdanên kuştina welatiyên reşpît li ser destê polîsî berev zêdebûnê ve diçit û li ser bangewaza sosyal medya çendîn xwenîşandan û ji wana li berdem Kongresê Amerîka duhî bi şev hatine pêk înan. Ez wekû mamosta xema me jiyana zarokên me yên reş pîst ji ber vê çendê divê em dengê xwe bilind bikin. Wekhevî di sîstema me de nemaye. Ev e nejarperestiye dijî zarokên me. Bûyerên armanckirina polîsî li Amerîka zor berbelav e. Berdestbûna çekî û bikarînana zêde ya hêzê ji layê polîsî ve pirsa siyasiya kontrolkirina çekî di navbera komariyan û demokratan û her wisa zêdebûna nijadperestiye li Amerîka xurt diket. Xalid Fetah, Dengê Amerîka. Rêberên welatên endamên NATO îro heyînî kom dibin û tê gotin ev e girîngtirîn civîna hevbendiyê ji demê şerê sar bi dawî hatî. Serê ecendeya kombûna bilinda du rojî li Warsaw ku Serok Obama lê amade bûbû pirsa derketina Brîtanya bû ji Yeketiya Ewropî û ka çendê wê karîgeriyê bike ser ewlehiya hevbendiyê. Piştî kombûnê digel rêberên Ewropî Serok Obama got berjewendiya Amerîka di Ewropaya Yekgirtî de ye û herwisa kêmkirina karîgeriya wê ya xirab. Rêberên NATO wê danûstandinan bikin li ser beşdariya NATO di Efxanistanê de şerê Komela Dewleta Îslamî DAIŞ û herwisa krîza penaberan li Ewropa. حکوومەتی سووریا ئاگربەستەکەی بە بۆنەی جەژنەوە ڕاگەیەنرابوو پێشێل دەکا وەک ڕێکخراوی سووریایی بۆ چاودێری مافەکانی مرۆڤ دەڵێت. لە باکووری شاری حەڵەبەوە دەستدەکا بە هێرشکردن بۆ سەر ئۆپزسیۆنی چەکداری وڵاتەکە و هاوکاتی ئەم پەرەسەندنانەش هێزەکانی سوریای دیموکرات لە بەرەی شەڕی منبەجەوە لە پێشڕەویدان و دەشڵێن لە چەند ڕۆژی داهاتوودا تەواوی شاری منبەج لە تێرۆریستان پاک دەکرێتەوە. جەنگاوەرانی هێزەکانی سوریای دیموکرات کە زۆربەیان کوردن و وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا پشتیوانیان دەکا، لە بەرەی منبج لە پێشڕەویدان. جەنگاوەرەکان بە چەکی قورس بۆردومانی مۆڵگاکانی دەوڵەتی ئیسلامی دەکەن لە شارەکەدا وەک هەوڵێک بۆ ڕزگارکردنی تەواوی شارەکە لە دەستی تێرۆریستانی داعش. هاتووین تا منبج ئازاد بکەین، تا نیوەی زیاتری شارەکە چووینەتە پێشەوە و ورەی جەنگاوەرەکانمان بەرزن و تا چەند ڕۆژی داهاتوو نیوەکەی تری شارەکە ئازاد دەکرێت. هێزەکانی سوریای دیموکرات لە لای ڕۆژهەڵاتەوە دەستیان بە هێرشەکانیان کردووە و وەک جەنگاوەران خۆیان باسی دەکەن، پلانەکە هەر تەنها شاری منبج نییە، بەڵکو ئامانجەکانیان گەورەتر و فراوانتریشن و دەخوازن سنوورێکی بەرینتری جوگرافیایی لە دەوڵەتی ئیسلامی بسەندنەوە. ئێمە هێزەکانی سوریای دیموکراتین و ئەوەتا دەچینە ناو شاری منبجەوە. بەڵێ نیوەی شارەکە ئازاد کراوە، لە ماوەی هەفتەیەکدا ئازادکردنی ئێرە تەواو دەبێت و ئیتر دەڕۆین بۆ دێرەزوور و ڕەقە. زۆرێک لە دانیشتوانی منبج توانیویانە خۆیان دەرباز کەن بەر لە دەستپێکی هێرشەکان و جەنگاوەرانی هێزەکانی سوریای دیموکراتیش دەڵێن هەرچییەک لە توانایاندا بێت دەیکەن بۆ پاراستنی خەڵکی سڤیل لە منبج و لە شوێنەکانی تریش. وأوجه رسالە لأخواننا. دەمانەوێت پەیامێک بۆ براکانمان بنێرین لە دێرزوور تا ئاگاداری مناڵەکانیان بن و بەهۆی شەڕەکانەوە نەکوژرێن و لە دوو مانگدا لە دێرزوور دەبین. پێشتر تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی ڕایانگەیاندبوو توانیویانە لە ناوچەی منبج پێشڕەوی بکەن و پاشەکشە بە هێزەکانی سوریای دیموکرات بکەن و جەختیشیان دەکردەوە لەوەی کۆنترۆڵی ژمارەیەک گوند و شاخی دەوروبەری منبجیان کردووە. بەڵام هێزەکانی سوریای دیموکرات نکوڵی لەو ڕاگەیاندنەی داعش دەکەن و جەختیش دەکەنەوە لەوەی هیچ پاشەکشەیەک لەو ناوچانەدا ڕوویان نەداوە. دانیشتوانی ناوچەکەش دەڵێن تێرۆریستان ڕایانکردووە. هەر بەو شێوەیەی لە مەیدانەکاندا ئێمەیان هەڵدەواسی، ئاوەها دەمانەوێت لە مەیدانەکاندا هەڵیانبواسین. دانیشتوانی ناوچەکە باسیش لە ڕەوشی ژیانیان دەکەن کاتێک لەژێر دەستی داعشدا بوون. ژیانمان وەک ئەم ڕەنگە ڕەشەیە. داعش ئەو گوێدرێژانە ئەوها ڕەشیان کرد. زۆریان پێکردین، ژیانمانیان وەک ئەم جلە ڕەشانەی بەرمان لێکرد. هاوکاتی ئەم شەڕانەی منبج، لەشکری حکومەتی سوریا و هێزە هاوپەیمانەکانیشی، لەوانە حزبوڵای لوبنان لە چەند ئاڕاستەیەکەوە لە باکوری شاری حەڵەبەوە دەستیان کردووە بە هێرش و ئەمەش ڕێگەی سەرەکی دابینکردنی کەلوپەل و پێداویستی کە بە ڕێگەی کاستیلۆ ناسراوە خستۆتە بەر مەترسییەوە. هەر بۆیەشە ئەو ئاگربەستە سێ ڕۆژیەی بە بۆنەی جەژنی ڕەمەزانەوە ڕاگەیانرابوو، نەبووە مایەی ڕێگەگرتن لە شەڕی قورس لە نێوان حکومەتی سوریا و ئۆپزسیۆنی چەکداری وڵاتەکە. ئۆپزسیۆن دەڵێت، حکومەتی سوریا بە پشتیوانی فڕۆکە جەنگییەکانی ڕووسیا چەند ڕۆژێکە بۆردومانی ئەم ڕێگەی کاستێلۆیە دەکات. و پارتiyên siyasiyên Sûrî tûrebûna xwe nîşan didin li hember ragihandina Sekreterê Giştî Netewên Êgirtî sebaret rolê Kurdan di Sûriya de. Wî gotibû ku Kurd 5 ji sedê ji serhejmêriya welatî ne û dibin egerê azirandinan dema daxwaza sistemê federalî dikin. Raporta Peyamnêrê Dengê Amerîka ji Qamişlo. Nûnerê taybet yê Netewên Yekbûyî li Sûriyeyê Stîvan de Mistura di daxuyaniyeke xwe de gotibû ku rajeya Kurdan li Sûriyeyê 5 sedî ne. Ev gotin li rastî nerazîbûna kolana Kurdî li Sûriyeyê hat. Tevger û partiyên siyasî yên Kurdî li Sûriyeyê bi daxuyaniyan nerazîbûna xwe nîşan dan. Meclisa Sûriyaya Demokratîk dibêje gotina de Mistura bi armancên siyasî ve girêdayî ne. Em zarûyê vê herêmê û endamê Encûmena Sûriya Demokratîk ev daxuyanî ne pispor e û jimarên rasteqînî nedaye lê ew bi wateyên siyasî hatiye amadekirin. Partiyên Encûmana Niştîmanî Kurdî li Sûriyeyê ENKS Gotina nûnerên Netewên Yekbûyî bi armancên siyasî ve girê da û dibêje ev yek ser daxwaza rejîm û opozîsyona Sûrî hatiye ku her du alî jî li dijî mafê gelê Kurd in li Sûriyeyê. Gelek zirar wê li Kurda bike. Tê wê ew tê maneyê jî ku rola Kurda bi xwe jî di Cinêfê de û darûstinê Cinêfê de zeîf e. Ji bo vê jî gerek Kurd lêvegerekê ji xwe re çêkin. Rola xwe di hundirê opozisyonê de çêkin, gerek lêvegerekê ji bo şanda xwe jî çêkin. Partiya El Wihdê jî daxwaz ji tevgera siyasî kurdî kir ku bikaribin bi hev re. Bi rêknameyê bikevin têkiliyê bi Netewên Yekbûyî re ji bo zelalkirina jêdera agahiya nûnerên Netewên Yekbûyî û her wiha bi armanca serrastkirina wê. Lakin îro roj wextê Dîmstora vê dibêje jê nedihate xwestin bêje wek ew meb'ûsekî duwelî ye jê nayê xwestin bêje wextê ew îhsaiyatê deqîq li cem nebin li cem me jî nîne em dibêjin zêdeyî serê sedî ji 15 heta 20 e. Gotina nûnerên Netewên Yekbûyî ne tenê li ser asta siyasî bersiva wê hat dayîn. Navenda Rojava ya Lêkolînên Stratejîk daxwaz ji Netewên Yekbûyî kir ku were Sûriyeyê û çavdêriya sêrjimarekê bike ku tê de hejmara Kurdan li Sûriyeyê were destnîşankirin. Çi kesê weke gotî yanî çi kesê bixwaze hejmara Kurda li Sûrî li ser erdê nas bike yanî çi ji Netewên Yekbûyî be dikarin kerem kin vê derê û em wek NRSê em amade ne bi hejmartinekî ji bo Kurda li hundirê Sûriyê çêbibe. Li ser dirêjahiya dewleta Sûriyeyê ti serjimar eşkere û rast nehatine kirin. Lê li gorî partiyên kurdî gorêjeya kurdan nêzîkî 16 ji sedî ne. Li aliyekî din şopînerên rewşa Sûriyeyê dibêjin ku rola kurda ya giring di şerê li dijî terorê rastiyekê diyar dike ku kurd bi xwedî hejmareke mezin û ser zemîneke berfireh in heta ku bikaribin Serkeftinên giring li dijî terorê bi dest bixin. Lê pirsa ku ji dera Netewên Yekbûyî ya ku dibêje rêjeya Kurdan 5% ye li Sûriyeyê çi ye, heta niha ew pirs bê bersiv maye. Zana Omer, Dengê Emerîka, Qamişlo. چوار هەفتە لەمەوبەر پێکدادان لە نێوان هێزە ئاسایشیەکانی حکوومەتی کۆماری ئیسلامیی ئێران و پێشمەرگەکانی حیزبی دیموکراتی کوردستانی ئێراندا ڕوویان داوە و لەو شەڕانەدا زیانی گیانی لە هەردوولا هەبوون. ئایا ئەم ڕەوشە نوێیە گۆڕانێکە لە هەڵوێستی حدکادا؟ کاوە بەهرامی ئەندامی کۆمیتەی ناوەندی بە کوردکۆنەکشن دەڵێ ئەگەر کۆماری ئیسلامی بەردەوام بێ لەسەر هێرشکردن ئەوا حیزبی دیموکراتی کوردستانی ئێرانیش تاکتیکی خۆی دەگۆڕێت. ئێستا نزیک بە چوار حەوتە لە دەستپێکی خولی نوێی شەڕ و پێکدادان لە نێوان هێزە ئەمنییەکانی کۆماری ئیسلامی و حزبی دێموکراتی کوردستانی ئێران تێپەڕ دەبێت. لەم چوار حەوتەیەدا هێزەکانی دوو لایەنەکە سێ کەڕەت و لە سێ شوێنی جیاواز لە گوندەکانی دەوروپشتی شنۆ، مەهابات و سۆڵاوای مەریوان تووشی شەڕ بوون. کۆماری ئیسلامی بانگەشەی ئەوە دەکات کە لە دەرەنجامی شەڕەکاندا لانیکەم 28 پێشمەرگە کوژراون. بەڵام بە پێی ئەوەی کۆماری ئیسلامی تەرمی کوژراوان ڕادەستی بنەماڵەکانیان ناکاتەوە و ڕێگەش نادات میدیاکان ڕاستەوخۆ و بێ مەترسی ئەو هەواڵانە پشتڕاستکەنەوە، ئەو بانگەشەیە لەژێر پرسیاردایە. کۆماری ئیسلامی لە ڕابردوویشدا نیشانی داوە کە ئامارەکانی دەرخزێکی یەکجار زۆر ناڕاستن، فەقەت دەیەوێ دعایە بکات و هێزەکانی خۆی پێ تەقویەت بکات بە نسبەتی ئێمەوە. لە بەرامبەردا بەرپرسانی حزبی دیموکراتی کوردستانی ئێران دەڵێن لەم ماوەیەدا 11 پێشمەرگەی ئەوان لە شەڕەکانی شنۆ و سۆڵاوا کوژراون و لە هەمان کاتیشدا ژمارەیەکی دیاری نەکراو لە بەرپرسان و ئەندامانی خۆجێی سپا لەم دوو شەڕە و شەڕی مەهاباددا کوژراون. ڕۆژی پێنجشەمبە 17 ی مانگی پووشپەڕ، ڕەجەبی، یەک لە بەرپرسانی پایەبەرزی سپای پاسداران لە کوردستان، کوژرانی دوو پێشمەرگەی تری حدکای لە شاخەکانی گوندێکی سۆڵاوا ڕاگەیاند. هێزەکانی کۆماری ئیسلامی لە ئاوایی بۆڕیەر گەمارۆی دوو پێشمەرگەی ئێمەیان بە ناوی کاک کاوە جەوانمەرد ئەندامی کومیتەی ناوەندی و کاک سەرکەوتی سەمەدی کادری لێوەشاوە مامۆستای حیزب دابوو، هێرشیان کردە سەریان و بەهۆی نەمانی چەک و تەقەمەنی لای پێشمەرگەکان و هێرشی بەردەوامی ئەوان بۆ ئەوەی بە زیندوویی نەکەونە دەست دوژمن، بە نارنجۆکێکی دەستی خۆیان شەهید کرد و چوونە ڕیزی کاروانی شەهیدانی حزب و گەل. حدکا پێشتر ڕایگەیاندبوو، ئەوان بۆ کاری سیاسی گەڕاونەتەوە ناوخۆی وڵات و جگە لە بەرگری لە خۆیان شەڕی هێزەکانی کۆماری ئیسلامی ناکەن، بەڵام کۆماری ئیسلامی بە توندی هێرشی کردۆتە سەر هێزەکانی ئەوان. ئێستا پرسیار ئەوەیە کە ئایا حدکا تاکتیکی خۆی دەگۆڕێت و لە حاڵەتی بەرگرییەوە دەچێتە حاڵەتی هێرشکردنەوە یان نا؟ ئێمە تاکتیکەکانمان بە نسبەتی چۆنیەتی پەلامارەکانی کۆماری ئیسلامی دیاری دەکەین. بێشک کۆماری ئیسلامی درێژە بەو وەزعیەتەی خۆی دەدات و ئێمە تەجدید نەزەرێک لە پەیوەندی لەگەڵ تاکتیک و تاکتیکەکانمان لە مەیدانەکانی شەڕدا پێک دێنین. پێشتر یەک لە پایە بەرزترین فەرماندەکانی سپای پاسداران ڕایگەیاندبوو کە ئەوان ئامادەن هێرش بکەنە سەر سەرچاوەکانی ناسەقامگیرکردنی ئەو وڵاتە و ڕاستەوخۆش ئاماژەی بە هەرێمی کوردستان دابوو. پرسیاری سەرەکی ئێستا ئەوەیە کە هەرێمی کوردستان لە لایەکەوە و گەلی کورد لە ناوخۆی ئێران لە لایەکی ترەوە بە نیسبەتی ئەگەری گۆڕینی تاکتیکی حدکا و توندتربوونی شەڕی نێوان دوو لایەنەکە چۆن هەڵوێست دەگرن؟ شاهد عەلەوی، دەنگی ئەمەریکا. ژمارەی کوژراوەکان لەو هێرشەی کراوەتە سەر مەزاری سەید محەمەد لە باکوری بەغدا بەرزبۆتەوە بۆ 37 کەس و وەک کاربەدەستانی عێراقیش دەڵێن زیاتر لە 60 کەس بریندارن. درەنگانێکی ڕۆژی پێنجشەممە ئەم هێرشە کرایە سەر مەزاری سەید محەمەد لە نزیک شارۆچکەی بەلەد و کاربەدەستان دەڵێن هێرشبەری یەکەم لە دەروازەی مەزارەکەدا خۆی تەقاندۆتەوە و ڕێگەی خۆش کردووە بۆ خۆکوژی دووەم تا بچێتە ناوەوە و خۆی بە کارمەندانی ئاسایشدا بتەقێنێتەوە، خۆکوژی سێیەمیشیان بەر لەوەی خۆی بتەقێنێتەوە کوژراوە. ڕێکخراوی تێرۆریستی دەوڵەتی ئیسلامی بەرپرسیارێتی خۆی لەو هێرشە ڕاگەیاندووە کە بەر لەوەی هێرشبەرە خۆکوژەکان هێرشەکانیان بکەن بە خومپارە بۆردومانی مەزارەکە و ناوچەکانی دەوروبەریشی کراون. نەجەفیش کاردانەوەی هەبووە بەرامبەر بە تەقینەوەکان لە وڵاتەکەدا و ئەحمەد سافی نوێنەری ئایەتوڵڵا عەلی سیستانی لۆمەی هێزە ئاسایشییەکانی وڵاتەکەی کردووە بەوەی شکستیان هێناوە لە ڕێگەگرتن لەو هێرشانە وەک ئاماژەیەک بە هێرشە خۆکوژییەکانی کەڕادە و هەروەها هێرشەکانی سەر مەزاری سەید محەمەد. و خەلکێ بەغدایێ دبێژن داگیرکرنا وەڵاتێ وان بەری 13 ساڵان خەلەتیەک مەزن بوو و وێرانیە گەلێ ئیراقێ بوو. هەروەسا ئەو دبێژن ئەو سەدەمێ دەستپێکرنا شەڕێ تیرەیی بوو، توندوتیژیێن تیرۆری و کوشتنا سەدان هەزار ئیراقیان و کریزا مەزنا پەنابەران. لە 2013 سەرۆکێ وی دەمیێ ئەمریکا جۆرج دەبلیو بۆش فەرمانا وی شەڕی دا ژ بۆ ڤەدەرکرنا گەفەیا چەکی کۆمەڵکوژێ سەدام حسێن. لێکۆلینەکە بریتانی دیار دکا کو هێشتا رێکێن ئاشتیانە هەبوون. ئیراقی دبێژن وی شەڕی ژێرخانا وەڵاتێ وان وێران کر و گەهاند رەوشا ئالۆزا کو نها تێدا. کاردانەوەش لەسەر هێرشە تێرۆرکارییەکان لە عێراق و تەنانەت لە شوێنەکانی تریش بەردەوامن. لە واشنتنی پایتەختیش کاردانەوە هەبووە، وەک ئەوەی درەنگانێکی ڕۆژی پێنجشەممە لە مەیدانێکی سەرەکی پایتەختی ئەمریکا کرا. سەما دزەیی لەوێ بوو، باسمان لەو ئێوارەی مۆمداگیرساندنە بۆ دەکات. لەگەڵ هەروا دێ و زیاتربوونی ژمارەی کوژراوەکانی هێرشە تێڕۆرکارییەکەی کەڕادە لە بەغدا، وەک کاربەدەستان دەڵێن گەیشتووتە نزیکی 300 کەس. لە واشنتۆنی پایتەختی ئەمریکا مەراسیمەکی تایبەت مومدایگرساندن بۆ قوربانییەکان ڕێکخرا. ژمارەیەکی بەرچاوی عێڕاقی و ئەمریکایی و خەڵکی وڵاتانی تریش بەشدار بوون و بێ لە دەڕبڕینی هاوخەمی، ناڕەزاییشیان دەربڕی دژی هێرشە تێرۆرکارییەکان لە عێڕاق و لە شوێنەکانی تریش. من خەڵقی مەکسیکم، من چاوم کەوتووە لە وڵاتەکەما بە جۆرێکی تری تیرۆریزم کە قاچاخچیەکانی کەرەسە بێهۆشکەرەکانن. هەرچەندێکە ئەوەندە لەبارەی عێراقەوە نازانم، بەڵام هاورێی عێراقیم هەیە. ئەوە سەبارەت بە نەتەوایی و یا ئایین نییە، بەڵکو ئەوە کارێکی ناڕەوایە و دەمانەوێت بزانن کە هەر هەموومان هەست بە ئازار دەکەین و چونکە هەموومان لە هەمان خێزانی مرۆڤەوە هاتووین. بەشداربووان هەر تەنها بۆ خەم دەربڕین و گەیاندنی ناڕەزاییەکانیان لەو مەراسیمی موم دایگرساندنەدا نەبوون، بەڵکو هەندەکیان باسیان لە ئەزموون و هەستی خۆیان دەکرد سەبارەت بەو هێرشە تێرۆرکاریانە. لێرەم چونکە گەلێک تووڕەمە. هیچ وشەیەک ناتوانێ هەستی من وەسف بکات. ئەوە دووهەمین بۆنەی مۆم هەڵکردنە لەو مانگەدا بەشداری تێدا بکەم. هەمان ئەو کەسانەی لە پشتی تەقینەوەی بەغدان، بوونە هۆی دەستڕێژی لە ئۆرلاندۆ و تەقینەوە لە شاری مەدینە. هەمان قوربانی بەدەستی هەمان هێرشبەران. لە هەوڵداین لەگەڵ کەسانی ئێرە بزانین چۆن پێشی ئەمە بگرین. من توڕە و سەرسوڕماوم، ئەوەی منی هێناوەتە ئێرە بۆ پیشاندانی هاوسۆزییە بۆ برا و خوشکە عێراقیەکانم، ئەوانەی کە هەزاران مایەڵ لێیانەوە دوورین. ئەوەی ڕوویدا زۆر ناخۆش و دڵبریندارکەر بوو، بەتایبەت ئەوانەی کە بوونەتە قوربانی خەڵکی ئاسایی بوون، نە خەڵکی سەربازی و نە سیاسی بوون. ڕێکخەرانی ئەم مەراسیمە وەک باسیان دەکرد کارێکی لەم شێوەیەیان بە پێویست زانیوە، چونکە وەک دەڵێن تێرۆر نە ئایین دەناسیت و نە نەژاد. ئەوەی ئێمە لە هەواڵەکان و تۆڕە کۆمەڵایەتیەکان بینیومانە بەڕاستی کارەساتە، هەموو ڕۆژێک ژمارەی قوربانیەکان زیاتر ئەبن، ئەمجارە ئۆتۆمبیلێک بە کەرەسەی کیمیاییەوە تەقیەوە و خەڵکی سوتان و توانەوە، ئەوا من لێرەم و پێویستە شتێک بۆ قوربانیەکان و وڵاتەکەم بکەم، هەروەها نیشانی بدەم خەڵکی لە سەرانسەری جیهان گرنگیان پێ ئەدات و بۆیان یەکگرتووە، هیوادارم ئەم تیرۆریزمە کۆتایی پێ بێت. لەگەڵ خەم و مەخابنەکانی خەڵکدا بۆ ئەم هێرشە تێرۆرکاریانەی تێرۆرستانی دەوڵەتی ئیسلامی، بەڵام بڕوایان هەیە بەوەی ئایندە بۆ ئاشتی و پێکەوەژیانە نەک بۆ تێرۆرزم. سەما دزەیی، دەنگی ئەمریکا. دیارە بەرەڤپێشخستنا ئابووریێ وڵاتێکی حەوجەداری ڕێبەرێن کارداریێ بە تایبەت وڵاتێکی وەکا ئێراقێ کو شەڕی وێران کریە و نەفت داهاتێ یەکەمە پێتیڤی bi geşekirina layenên diyên kardariyê heye. Xewna min rêxistiyek nû ye di vî warî de kar dike û damezrênerê wê Rêbîn Paşa لەگەڵ مانە بۆ ئەوەی پێمان بڵێ ئەم خەونە چییە و بۆمان شی بکاتەوە. زۆر بەخێر بی کاک ڕێبین. پێش ئەوەی باسی خەونەکەی تۆ بکەین، تۆ لە کۆنفرانسێکی چەند ڕۆژیدا کە بە میواندارێتی سەرۆکی ئەمریکی باراک ئۆباما بوو لەسەر ئابووری جیهان نوێنەراتی عیراقت دەکرد. ئیکۆسیستەمی ئیراق نوێنەری ئەوە بووی لەوێش بەشدار بووی حەز حەزم دەکرد پێش ئەوەی باسی خەونەکەی تۆ بکەین باسی ئەو کۆنفرانسەمان بۆ بکەیت. زۆر سپاس سەرەتا زۆر سپاس بۆ دەنگی ئەمریکا من لە لایەنی ڕێکخراوی خەونی دەستپێشخەری و ڕێبەرایەتی کردن یعنی My Entrepreneurial Dream لەگەڵ دوو دەستپێشخەری تر لە عێراقەوە ئەوانیش هەروەها خاتوو بەهار عەلی و خاتوو تەڵان عەودی لە عێراقەوە هاتبووین لە هەولێر بۆ ئەم کۆنفرانسەی کە بەڕاستی زۆر گرنگە لەسەرەوەی کە باسی entrepreneurship ەکە و هاوپەیمانی بینی کەرتی تایبەت و بینی گەنجان بۆی چۆن تواناسازی زیا بکرێت و هەروەها وەبەرهێنان لەم بابەتەی کە بتوانین کەرتی تایبەت دروست بکرێت خصوصا لە شەرقی ئەوسەت ئینجا لەلایەن 170 وڵاتەوە 700 کەس دەعوەت کرابوون. لەو 700 کەسە ئێمە وسیانە بووین و هەروەها رێکخرا کە سەرۆک ئۆباما بە راستەوخۆ لەگەڵ هەولێرا قسەی کرد لە دەستپێشخەرێکا لەوێ entrepreneur ێک لەوێ قسەی کرد. جوانە. باشە گرنگیکەی چی بوو؟ یان تۆ دەڵێی گرنگی بەڵام بۆ کورد گرنگیکەی چی بوو؟ گرنگەکەی ئەوەیە کە ئێستا ئێمە کە باسی بواری ئابووریەکەین لەم قەیرانەی کە هەیە بەڕاستی فرسەت زۆرە کە لەگەڵ گەنجانا ئیش بکرێ کە لەم بوارە بتوانین گەنجان یان ئەوانەی کە تواناسازن حەتا لە کەرتی گەشتیا کە هەن بتوانن کۆمپانیای بچووک و مامناوەندی خۆیان دروست بکەن چونکە بەڕاستی ئێمە مەشاکلمان زۆرە لە کوردستان بەڵام لەگەڵ ئەوە هەروەها یعنی ئەو حەلانەش هەیە کە دروست بکرێ ئینجا ئێمە گرنگەکەی ئەوە بوو کە پێکەوە هاوپەیمانی بکەین لەگەڵ کەرتی تایبەتی ئەمریکی لەگەڵ کەرتی تایبەتی جیهانی حکوومەتی ئەمریکی بانکی نێودەوڵەتی و حکوومەتی تر هەروەها حکوومەتی هەرێم خۆیان کە بتوانین بەو هاوپەیمانیە چاکسازی ئابووری بەشێک تایە ئەوە بێ کە چۆن گەنجان تایە هاوبەش بن کە چۆن کەرتی تایبەت تایە هەروەها گەنجان هاوبەش بن و گەنجش دەست پێکا بە ئیشی بچووکیان بەڵێ وەکو دەڵێن small business بەڵێ ئەمەش زۆر گرنگە بۆ گەشەکردنی ئابووری هەر وڵاتێک ینی بەگشتی ئەگەر چەند چەند ئەو بەشە چەند ئەو ئەو کەرتە گەشە بکات چەند دەوڵەمەند بێت چەند وڵاتەکە دەوڵەمەندی وڵاتەکە دیارە بەسەر سەر و بەسەر چاو بەڵام ئەم خەونەی خۆت لە وەزعێکی ئاڵۆزی وەکو عێراقدا کە شەڕ و شۆڕ و ئەوەی هەیە چۆن ئەبێ بەڕاستی؟ بەڕاستی ئێمە کە سەیری وڵاتانی ترەکەی لە هەموو جیهانە هەمووی لە بواری وەکو قەیرانی ئابووری و قەیرانی سیاسیە ئەم بڵین بزوتنەوەی دەستپێشخەری و بەڕێوبەرایەتیە دروست کراوە ینی سەیری ڕواندا کەی سەیری کۆریا کەی شوێنی وا کە ئێستا تۆ نازانی بە چیا تێپەر بوون سەیری ئەوروپا کەی لەبەرئەوە زۆر تواناسازی هەیە ئەمە گەنجانی ئێمە زۆر هیوایان هەیە بەوەی کە بتوانن کاری خۆیان دروست بکەن و بەراستی هەروەها لە حکوومەتی هەرێما کردوێتی بە ئەولەویەتێک کە ئەو پشتگیریەی کە بە نەوت هەمانە ئەو پشتگیریەی بە سامانە سروشتەکان کە بە کەرتی گشت گشتی هەیە تایە بتوانین ئەو بیرکردنەوەیە بگۆڕێت بکرێتە سەرەوەی کە چۆن زیاتر ئێمە بە شتی بچووک دەست پێ بکەین مەسەلەن لە سێ لایەنەوە ئێمە ئیشەکەین لەم ڕێکخراوە یەکێکیان ئەوەیە کە خەونەکە ئەوە بیرکردنەوەکە بگۆڕێت کە بتوانین لەگەڵ گەنجانە زیاتر هاوپەیمانی یەکتر بکەن بتوانین بیرکەنەوە لە فکرەتی خۆیان کە هەیانە کە بتوان کار دروست بکەن دووهەم دانە ئەوەیە ئەو ڕەبت و هاوپەیمانیە دروست بکرێ بینی حکوومەتی هەرێم بینی کەرتی تایبەت بینی. ئەو بڵین بانکی نێودەوڵەتی بینی بانکانی تر کە بتوانین چۆن ئەو تواناسازیەی دروست باشە کاک ڕێبین چی پشتیوانی ئەم خەونە دەکات چی پشتیوانی ئێوە دەکات وەکو ڕێکخراوێک؟ بەڕاستی زۆر ئێمە ئامۆژکارمان هەیە لەم بابەتەوە و یەکێک لەو شتانەی کە ئەیکەین بۆ کوردستان کە هیوامان ئەوەیە و ئێمە لە فەیسبوک page ەکەمان My Entrepreneurial Dream و هەروەها myedream.me بەم زوانە زیاتر ئەم پرۆژەیە دەکەین لەگەڵ زانکۆکانی کوردستان لەگەڵ کەرتی تایبەت لەگەڵ وەبەرهێنانی جیهانی لەگەڵ حکوومەتی ئەمریکیە هەروەها ڕاوێژکران هەیە هەروەها مەسەلەن بڵێین وەرشەی بچووک هەیە کە ئەتوانێ بکرێت کە چۆن گەنجان ئیشی خۆیان دروست بکەن و مەجالیان هەبێ کە تیایا بن لە ئابووری. کاک رێبین نیو دەقیقەم مایە دەمویست بزانم چۆن بیری ئەم ڕێکخراوەتان کرد نموونەی تر هەبوو؟ بەڵێ. بەڵێ نموونەی زۆر هەیە لە ئەمریکاوە و من وەکو کوردێکی دڵسۆز دوایەوەی کە چەند دەمێکە بڵێین بە ئاوارەیی هاتین بۆ بۆ ئەمریکا پێکەوە لە دوای دوانزە ساڵ بڵێین لە ئابووریا کە ئیشم کردووە و لەگەڵ حکوومەتی ئەمریکیوانە لەگەڵ ئامۆژکار و راوێژکەری تری ئەمریکی و کەرتی تایبەت دەستمان پێکرد سەیری نموونەکانمان کرد بۆی بزانین ئەمە بکەین بۆ کوردستان. دەست خۆش زۆر سوپاس زۆر زۆر سوپاس بۆ کاتتان. زۆر سوپاس دەستەکانی خۆش. ڕێبین پاشا دامەزرێنەری ڕێکخستیا خەونا من مێڤانی کورد کونەکشن بوو لە هەرێما کوردستانا ئیراقێ ژی توندوتیژی لە دژی ژنان هەر بەردەوامن و چالاکڤانەکە مافی ژنان سەردەشت عەبدولڕەحمان دبێژە لڤان دوماهیان ئەو زێدەتر بوونە دیارە سەدەمین ئابووری ژی هەنە هێرۆ زەنگەنە بە سکایپێ دگەل سەردەشت خان ئاخفتبوو. سەردەشت خان، سەرەتا حەزەکەم بەو پرسیارە دەست پێ بکەم، لە ئێستادا ڕەوشی ژنان لە هەرێمی کوردستاندا چۆن هەڵدەسەنگێنیت؟ بە شێوەیەکی گشتی ڕەوشی ژنان بە بۆنەی ئەو قەیرانانەی کە بەسەر کوردستاندا هاتووە لە بارێکی زۆر خراپدایە، بە تایبەتی باری ئابووری کە تەئسیرێکی زۆری کردووەتە سەر خراپی ڕەوشی ژنان. بەڵێ باشە لەو کاتەوەی کە قەیرانی ئابووری ڕووی لە هەرێمی کوردستان کردووە ئایا ڕێژەی توندوتیژەکان بەرامبەر بە خانمان زیادی کردووە بە ئامار شتێکی ئاوا لە بەردەستدا هەیە؟ وەکو ئامارەکان ئەگەر بەراورد بکەین لە ئەوەی کە هەیە لە بەپێی ئاماری بەڕێوەبەرایەتی توندوتیژی دژی ژنان هەندێک ئاماریان هەیە کە لە ساڵی بەراوردێکە لە ساڵی 2014 و 2015 ڕێژەی ئامارەکان زیادی کردووە، بەڵام تۆزەی سکاڵاکانیش زیادی کردووە کە لە ڕێژەی جیاوازی سکاڵاکان 762 سکاڵا زیادی کردووە لە نێوان ساڵانی 2014 بۆ 2015، هەروەها بۆ 2016 تەبعەن ئەم ڕێژەیەی سکاڵاکان زۆر زیادی کردووە، هەروەها توندوتیژیەکانیش کە زیاتر ئەگەڕێتەوە بۆ یەکێک لە تەئسیرەکانی هۆکاری باری ئابووریە. بەڵێ باشە سەردەشت خان ڕۆڵی ڕێکخراوە ڕێکخراوەکانی کە لە بواری کاروباری ژناندا کار دەکەن ڕۆڵی ئەوان چۆن هەڵدەسەنگێنی ئایا ئەم ڕێکخراوانە هیچ ڕۆڵێکیان هەبوو لە کەمکردنەوەی توندوتیژیەکان بەرامبەر بە ژنان یاخود هاوکاریکردنی ژنان؟ بەڵێ تا ڕادەیەکی باش توانیان و ڕۆڵیان هەبووە، چونکە ئەمەش زیاتر بە جووتی ڕێکخراوەکان زیاتر کە دەوریان هەبووە کە وەکو گرووپێکی فشار کاریان کردووە، هەرچەند ئەمە وەکو گرووپێکی مونتەزم نەبوون یاخۆ ڕێکخراو نەبوون کە بە شێوەیەکی گشتی بتوانن هەموویان بە یەکەوە کارێکی جدی بکەن لەسەر لەسەر پرسی ژن. ئەوەی کە هەیە ڕێکخراوەکان کێشەی ڕێکخراوەکان زیاتر ئەوەیە کە وەکو network ێکی هاوبەش کار ناکەن لە پێناوی بەدەستهێنانی ئامانجەکان یان مافەکانی خۆیاندا. هەر یەک ڕێکخراوێک بە جیا کاری خۆی دەکات کە زۆربەی ئەمە حاڵەتێکی زۆر خراپە کە ڕێکخراوەکان ئیشی لەسەر ئەکەن بۆ ئەوەی باشە سەردەشت خان ئەی ڕۆڵی دادگاکان ئایا دادگاکان سەربەخۆیانە بڕیارەدەن یاخود سەربەخۆیانە بڕیار نادەن لەم شتانە دادگاکان لەژێر فشاردا نین؟ بەداخەوە دادگاکان ناڵێم هەموویان بەڵام زۆربەی زۆری ئەوەش ئەکەوێتە سەر حاکمەکان بەڕاستی دادوەرە بەڕێزەکان کە زۆربەیان بەڵێ لەژێر تەئسیری حیزبەکانە بۆ نموونە ئەگەر یەکێکی ڕەئیس عەشیرەت یاخود دەسەڵاتدارێک بێت کە کارێک بکا لەو جۆرە کە دژی ژنان بێت دۆسیەکەی دەستکاری ئەکرێ یاخۆ بۆیە گۆڕ یان بە شێوەیەکی وا ئیشی لەسەر ئەکرێ کە لە لە مەسڵەحەتی ئەو کەسەیا بێ کە ژنەکەی کوشتووە یان توندوتیژی بەرامبەر ژنەکە کردووە بە تایبەتیش ئەمەش لە دادگاکانی دەرەوەی سەنتەری شارە گەورەکانا ڕوو ئەیات و چەنەها دۆکۆمێنتیش هەیە لەو ڕووەوە کە چۆن هاوکاری ئەو کەسانە ئەکرێت و کە چۆن دۆسەکانیان کارئاسانی زۆری تیا ئەکرێت یاخود دۆسەکانیان لا ئەخرێت هەر لە بدایەتی تەحقیقەوە کە ئیشی ئیشی تیا ئەکرێت بە باشی ئیش لە دۆسیەی ژناندا ناکرێت. بەڵێ سەردەشت عەبدولڕەحمان چالاکوانی بواری ژنان زۆر زۆر سوپاست دەکەین بۆ ئەم دەرفەتە. زۆر سوپاس بۆ تۆ هێرۆ خان. سوپاس بۆ تۆ کاتێکی خۆش. لێرەوە تا ڕۆژی سێشەممە بەرنامەیەکی نوێی کورد کۆننێکشن هەر لە خۆشیا جێتان دێڵین. خودا حافیز.